نیعمەتانی پەروەردیگار گەلێ زۆرن، بەهرە و بەخششەکانی پەروەردیگار گەلێک زۆرن، بەڵام بە شەرتێک ئێمە لە هیچ کەسێک و لە هیچ شەخسێک و لە هیچ لایەنێک و لە هیچ وڵاتێک و لە هیچ زلهێزێک نەیزانین، تەنها و تەنها لە پەروەردیگاری خۆمان بیزانین، وما بكم من نعمة فمن الله. رب العالمین ئەفەرمێ هەر نیعمەتێک کە پێتان درابێ، هەر نیعمەتێک کە لە ژیانتانا، لە حەیاتتانا، لە نێو ماڵ و منداڵتانا، لە دەوروبەرتانا، لە جەستە و لاشەتانا هەتان بێ و پێتان درابێ، لای اللە یە پەروەردیگار بە ئێوەی داوە. نیعمەتی وایە ئەوەندە بچووکە، ئەوەندە پەنهان و شاراوەیە ئێمە هەر نایزانین و نەمان بیستووە، بەڵام کاری زۆر گەورە و گرینگمان بۆ ئەکا. زانایان و پزیشکان دەڵێن لە خوارووی مێشکەوە مێشکۆڵە هەیە، ئەم مێشکۆڵەیە رب العالمین کە دروستی کردووە ئەوەندە بچووکە کێشەکەی 140 گڕام ئەبێ، لە لەو ئەندازەیەش کەوا ئەوەندە بچووکە کە زۆرینەی خەڵکی نازانێ پێنەزانە بەرامبەر ئەو نیعمەتەی رب العالمین ئەفەرموون چەقی هاوسەنگی جموجۆڵی هەموو ئەندامەکانی جەستە و لاشەی مرۆڤە. کاتێ مرۆڤ ئەیەوێ چاو ببڕێتە شتێک، دەستی بجوڵێنێ، قاچی بجوڵێنێ، هەڵبستێ، دابنیشێ، بوەستێ، ئەبێ لە ڕێگای ئەم مێشکۆڵەیە ڕێنمایی بۆ بنێرێ بۆ ئەم جەستە و لاشە و بۆ ئەم ئەندامەیە تا بیجوڵێنێ. زانایان دەڵێن ئەگەر بێت و شتێکی بەهێزی پێ بکەوێ، لە کار بکەوێ، هاوسەنگی جەستە و لاشەی ئەو ئینسانە تێک ئەچێ. ئەگەر بیەوێ ڕابوەستێ ناتوانێ ڕابوەستێ. جاری وا هەیە ئەیەوێ دەستی بۆ شوێنێک بەرێ بیخورێنێ دەستی بۆ شوێنێکی تر ئەڕوا. حاڵەتەکانی، جموجۆڵەکانی، حەڕەکەکانی، جوڵەکانی ئاسایی نین. بۆ؟ چونکە ئەم نیعمەتە بچوکەی رب العالمین لە کار کەوتووە و کار ناکا. ئەها نیعمەتێکی چەند بچوکە ئێمە هەستی پێ ناکەین. افبنعمة اللە یجحدون. رب العالمین لە سوڕەی النحل دا ئایەتی 71 ئەفەرمێ ئایا ئێوە نکۆڵی لە نیعمەتەکانی اللە ئەکەن؟ ئایا ئێوە ئینکاری نیعمەتەکانی اللە ئەکەن؟ کاتێ پەروەردیگار جەستەیەک و لاشەیەکی ساغ و سەلیمت پێ ئەدا پۆست بەو جەستە و لاشەیە لێ ئەدەی بۆ خوا بەکاری ناهێنی تۆ نکۆڵیت کردووە. رب العالمین ماڵ و سەروەت و سامان و ئۆتۆمبێلێکی پێداوی، ڕۆحێکی زلت هەیە، ئەوەندە بە دەعیە و بە دەمار و فیزل و ڕۆح زلی ڕووت نایێ و فیزت نایێ کەوا سەلام کەی لە خەڵکی، تۆ نکۆڵیت کردووە لەو نیعمەتەی رب العالمینەوە. پەروەردیگار کاتێ دەسەڵاتێکت پێدا ئەم دەسەڵاتەت بە خراپ و بە ستەم و بە ناحەقکاری و بە ناڕەوایی بەکارئەهێنی، تۆ نکۆڵیت کردووە لە نیعمەتی رب العالمین، پەروەردیگار لێت ئەگرێتەوە.